باشە مامۆستا بۆچی حرامە گۆرانی مۆزیک لەبەرەوەی ئەگە گۆرانی مۆزیکێکی ڕاقی بێ و بۆ نمونە لەسەر نیشتیمان بێ تۆ بۆ نییە بەغێری ژنی خۆ بڵێ خۆشمەوی بڕۆ لە ماڵەوە کلیپ بکە بۆ ژنەکەی خۆ بڵێ خۆشمەوی بەس تۆ بۆ ژنی خەڵکێکی تۆم بەسە کلیپەکە ئەی گۆرانێکە نا گۆرانیش بێ ینی بڕۆ بە ژنی خۆ بڵێ خۆشمەویت و شعری بەسەرا بڵێ و شانامەی بەسەرا بڵێ ئەو خەڵکاچێ بە ژنی خەڵکیاڵێ بەس بە ژنەکەی خۆی ناڵێ بە کچی خەڵکیاڵێ بە ژنەکەی خۆی ناڵێ بۆی دوای ژنەکەی خیانە زەوجی لێکا و هەمیش دوای گلەیەکە لە وای کرد وای کرد ئەوەی من بزانم کەلامی ئەڵڵا هەیە لە کەلامی هەموو بەشەرێ باشترە قورئان ئینسانێک دڵ و دەرونی بە کەلامی ئەڵڵا ئاو نەخواتەوە بەیاخواتەوە بە کۆمەڵە شاعیر کە ئەڵڵا جەل جەلالوهو ئەفەرمێ والشعراء يتبعهم الغاوون ألم تر أنهم في كل واد يهيمون وأنهم يقولون ما لا يعلمون ما لا يفعلون